لانە سڵاوتان لێبێت وەڵا ئەڵێن هاتوینەتە ناو بازارەکە تۆمان دۆزیوەتەوە بەڵام بەڕاستی کە بێی ئەبێ زۆر ماندوو بووی بۆ ئەوی کەسێکی تر بدۆزیتەوە ڕۆژانی هەینی تاریکی ینی بەیارە بەیانیکی زوو سەعات پێنج کاسبکارەکان دێن شوێن بۆ خۆیان ئەگرن ئێستا ئەتوانم بڵێم لە بە دووری نزیکەی 5 کیلۆمەتر کە درێژیەکەیەتی کاسبکارەکان هاتوون ئەو کەلوپەلانەی کە لە ڕۆژی شەمەوە کۆی ئەکەنەوە تاوەکو پێنجشەمە تا ببێتە ڕۆژی هەینی و بێن لێرە بازاڕی بۆ دروستکەن و بیفرۆشن ئەیخەنە ڕوو بازارێکی زۆر زۆر قەرەباڵغە سەبارەت بە خۆم ئەرێ وەڵا هەوڵمدا ئەوانەی کە لە بیری خۆما دامناوە ئەگەر دەستم کەوێت لەم بازاڕە بیکڕم چونکە بەڕاستی لێرە کەلوپەلەکان بەکارهێنراون بەشێکی زۆریان بەڵام هەم کەڵکی ئەوەی هەیە جارێکی تر خەڵک بتوانێت سوودی لێ ببینێ و بیکڕێتەوە بازارەکە گەرم و گوڕە لەگەڵ ئەوەشدا ئەمەی باس لەوە بکەم خاڵێکی زۆر گرنگ ئاری ئەوەیە لێرە هەلی کاری ڕەخساندووە ینی دەتوانم بڵێم سەدان کەس ینی هەزاران کەس هاتوون لێرە هەلی کاریان بۆ ڕەخساوە بە تایبەت ڕۆژانی هەینی ئەگەر گوێبیستی من بی شتومە کۆئەکەنەوە دێن ئەیفرۆشن. ئاری بەڵێ. وای داناوە زۆر شارەزای ئەم بازاڕەیە کە تو ئێستای لێی ئەردڵێ هەر دە مەتر 20 مەتر بچۆرە خوارەوە بازاڕی قەل و قاز و پەلەوەر و ئەم بابەتانەیە وایە؟ چۆن؟ ئەمە تۆ لەوێی ئێستا؟ وەڵا ئاری ئیش لە ئیش لە ئیش لە مەترا نەماوە بێ سەدان مەتر ببڕی چونکە بازاڕەکە وەک جاران نەماوە بازاڕێکی گەورە بۆتەوە ئێستا بازاڕێکی بچووک بێت ڕاستەکە پێشتر تاوەکو لای پاسەکانی حەویجە دەهات بەڵام ئاری ئێستا زانی من لە کوێم کاک عیسا دیمەنەکەیان پێ نیشاندا ئەمە پردی شۆرجەیە کە با بڵێن ئەیبەسێتەوە بە ڕێگای بەغدا بینیوتە تا کوێ هاتووە واتە یانی نزیکی پردەکە قەڵا بۆ لای نزیکی قەڵای قەڵا نییە. کەرکووک نانا زۆر لە قەڵا دوورکەوت و خۆی ڕاستەکەی سەتایەکەی لای گەراجی حەویجێ لای قەڵا بەڵام کۆتایەکەی کوێیە ئەم پردەش نییە پردێکی تر هەیە کە حەی حجاجی پێ دەڵێن ئێ گەڕەکی بابە حجاج گواستووتانەتەوە ئەوە چی کۆتایەکەی بکەین ئەوە لەوێیە ئاسۆ گیان گواستووتانەتەوە ئەها یەکیش وەکو من ئەگەر بێ بۆ کەرکووک ئەچێ بۆ لای قەڵاوە جاران لای قەڵا بالەکە و جلەکانیان هەڵا پچڕی و شریفیان دەی هەڵا با پچڕی تۆ بەس بوو. ئاسۆ بینەرانی گیان شارەزا بن بەتەمایە ئێستا ئاوا بۆ بازاڕەکە زۆر شارەزای من فراوان بێنە بۆ بۆتەوە کەرکووک گەورە بۆت بەتەمایە بۆ شارەزایی خۆی من وەڵای بێنە تر بۆ لانە لەنگەی گیان کەرکووک شارەزای لانا نایە بێ گەر نانا ماشەڵڵا. دوای بکەوە کاکە ئاری شارەزای کەرکووکە بە باشی بەڵام زانیاری لەسەر ئەمە نەبوو چونکە خۆشم بەڕاستی هاتم بەیانی بۆ ئێرە پێم وا نەبوو تا ئەم پردە ئەم بازاڕە درێژ بوو بێتەوە کاسبکارەکان ئاوا بەم قەرەباڵغی ڕویان لێکردوێ بەڕاستی ئەرێ ئاسۆ خۆشم با کەوتمە هەندێک شت هەڵەوە کە ببینین هەر با لە هەندێک کەرکووکا بوومە با هەندێک شت ببینین ئەو شتانەی کە لەوێ باش ئەفرۆشرێت چین ئەگەر وەکو ئەبینن ئەمە کامێرەمانەکەو لەگەڵتا بێت کاسێ بازاڕی بکە. ڕۆژانی هەینیە تەنها ڕۆژانی هەینی با لەگەڵ ئەم مامەیە قسە بکەم چۆنی مامە گیان؟ سەر چاوم براکەم. جەوی بازاڕەکە چۆنە چی تێناوە بۆ فرۆشتن؟ وەڵا من بازاڕەکە هەموو شتێکم هاوردووە ئیتر مەکینەی خەیاتیە و تەباغە و تۆپە و پلاگات کارەبا هەموو شتێکم هێناوە. با بۆ بینەرانی کورسات ڕوونی کەینەوە چەنێ پارە ئەخەنە سەری سوودێکی کەم یان زۆر؟ وەڵا بە جۆرەی ئەشیاکەیە ئەشی هەیە هەزارەکەی سەری ئەشی هەیە پێ دەکەیتە سەری ترشی هەیە مەسەن گەورە و شوایە ئیش هەیە لەم بازاڕە ئەم خەڵە باڵغیە هەیە وای کردو ئیش هەبێت وڵا ئەبێ ئەجا جولانێش هەیە یعنی هەیە خەڵکی لە بازار تاقە تازی نیە بکرێت دێ لێرەم دەستی دوو ئەیکڕێت ئەم بازاڕە ئەمە ئەوەیە کاڵێ سەری کوێرە ماری تایە لاوە چۆنی ئاری هەموو تۆزە کۆزم وێنەکەی وەستا بەڵام جوان لە دەنگەکانی بوو ئەگەر ئامادەیە با بچینەوە لای کاری هەبێت بە تایبەت ڕۆژانی هەینی وەکو بینن لێرە ئەم کەلوپەلانە هێنێتە بازاڕەکە و ئەیفرۆشێ کاکە سڵاو لێبێ ئەبینی وەکو گەنجێک هاتوویتە لەم بازاڕە هەلی کار ڕەخساوە بۆ کۆمەڵێک گەنج چی تێ لەسەر ئەم بازاڕە تا چەند توانیوێتی پێداویستەکانی ماڵی هەژاران و فەقیران دابین بکات پێشەکی بەخێر بێن ڕێز و سڵاوم هەیە بۆ ئێوە بۆ ستافە جوانەکەتان ڕاستێکی ئێرە بازاڕی وەک چۆن بڵێ هەژارانە فەقیرانە هەڵی کاری ڕەخساندووە بۆ زۆربەی گەنجان ئەوەی کە شتی هەیە لە ماڵەوەی کەوێ دەستکات بە ئیشکردن بۆ خۆی ئەتوانێت شت بێنە لە ماڵەوە یان شت بکڕێت لە کەس بێنە لە دەست بێنێ لێرە بفرۆشێتەوە بە نرخی گەرزانتر لێرە بخۆی بە گرانتر فرۆشێتەوە ئەمە ڕاستەگی بازارێکی باشە ئەشێ زۆر هەرزانی تایە بۆ منە کابراایەک بەتەمایە ماڵێک دروستکا بۆ خۆی خانووی کڕیوە ئەبێ شێ ناوی بکڕێ سەرەکی لە بازار سێ ملیۆن چوار ملیۆن لەسەری تەکلیفەکە زۆرە دێتە ئێراکە بە هەرزانترین نرخ دەستەکەوێت ڕاستەکەی توانی ماڵەکەت ببرکا بە دو ملیۆن بە ملیۆن و نیوە دەبرێکە هەرچیت ئەوێ لێرە دەسەکەوێ شتی هەرزان شتی ڕێک و پێک شتی باشی لێ ڕاستێک بانە خوا بازارتان دە سوپاستان ئەکەم من ئەمەوێت زیاتر بچمە ناوەڕۆکی بازاڕەکەوە هەرچەند. زۆر قەڵەباڵغە، جموجۆڵی زۆری لێیە، بەڵام ئاری لانە ئەوەی کە تام و چێژی زیاتری بەم بازاڕە بەخشیوە، کاسبکارێک بە کوردی هاوار بۆ کەلوپەلەکەیەکە، یەکێک بە عەرەبی، یەکێک بە تورکمانی، هەمووی سەرگەرمی ئەوەیە کە ئەمڕۆ بازاڕێکی باشی هەبێت. لە ناو کەرکووکا کارگەی دروستکردنی پاسکیل هەبوو، یانی سەیەکێک لەو پاسکیلانەی لەوێ بینیم پێم وابێت ئەگەر هەڵە نەبم ڕەنگە دروستکراوی ئەوێ بێ، نازانم ئەو کارگەیە ماوە نەماوە. بۆیە ئەو پاسکیلەم بینی حەزم کرد ئەو پرسیارە بکەم ئێستا لە کەرکوک پاسکیل دروست دەکرێت؟ وەڵا ئاری سەبارەت بەو کارگەی کە کارگەی دروستکردنی پاسکیل بوو ساڵانی کۆن بوو ڕاست دەکەی بەڵام بەداخەوە ڕەنگە کارگەی تریش هەبوو بێت لە سنووری کەرکوک ئێستا پاسکیلەکانیان ڕەنگە تا ئێستا مابێ بەڵام نازانم تۆ مەبەست کام پاسکیل و پاسکیلێکی زۆر دانرابوو تەنها ئەمە باس لەوە بکەم کە نەما وەکو کارگەکە کارگەکە ئێستا لە کەرکک نەماوە تاوەکو بتوانرێت پاسکیل دروستکە بەڵام ئیشەڵا چاوەڕوان دەکرێت لە چەند مانگی داهاتووە جگە لە پایسکیل لە کەرکک کارگەی دروستکردنی ئۆتۆمبیل بەردی بناغەکەی دانراوە و ئۆتۆمبیل لە کەرککەوە ئیتر بگات بەدەست بەکارهێنەرانی و ئۆتۆمبیلی کەرککی با بڵین خەڵک بەکاری بێن و بێتە سەر شەقامەکان ئەگەر بگەڕێمەوە بۆ بازاڕەکە دەبینین ئەوەی کە کورد خۆمان ئەڵێ سەر هەر و ماری تایە چیت ئەوێ لێرە لە نێو ئەم بازارە لە کەلوپەل لە میوە لە سەوزە لە بابەتی ئۆتۆماتیکی نێو ماڵ لە زۆر شت ئەوە ئاسۆ گەر هەندێک کەلوپەل ببینین با هەندێک کەلوپەل ببینین ئەو کەرەستانی کە لەوێ فرۆشرێت پێم خۆشە خەڵک کە لە شاشەی کورساتەوەی بینێ بزانێت چ فرۆشرێت چ بازاڕەکەت بەڕاستی جمەیە وەکۆ بینم خەڵک هەموو جۆرێکی تایە و ماشەڵا قەرەباڵغە بزر بوون. گوم نەبیت ئاسۆ گیان. ئێستا بۆ نمونە ئاری لەو بەرەوە ئەوانەی ئەو بەرەوە کان کەوانتەری ماڵە هەندێکیشی تازەیە با بڵێ بەڵام کاسبکارەکە پێی وایە لێرە بازار گەرمە خەڵک دەتوانێت بیکڕێ نرخێکی کەمتر ئەخاتە سەری بەو شێوەیە خستوێتێ ڕوو هەندێک هاوڵاتیە بینین مەسەلەن پاسکیلێکی پێ سکۆتەرێکی پێ کڕیوێتی لەوێ وەکۆ و هاوڵاتی پێشتریش باسی کرد بە نرخێکی هەرزان دەستێکەوێت لێ و دڵی مناڵەکەشی خۆشەکە ئەمانامی کەرەسەن بە کاڵک دێن یعنی ئەوە نییە بڵێ کەرەستەیەک بن بۆ فڕێدان بن لەبرەوەی فڕێ بدرێت باشترە ئاوا بفرۆشرێتەوە کەسێکی تر سوودی لێ ببینێت با دیمەنەکان هەندێکی تر ببینینەوە. بێگومان. یعنی مەگەر کەسێک شتێکی نەوێت دەتوانێت لێیان بیفرۆشێتەوە؟ بەڵێ وا ئاسۆ وەڵامی ئەو پرسیارە بێگومان داینەوە وانیە؟ ئاری بەتایبەت لەم لەم دواییە زۆر ماڵ هەبوو هەندێک لە کەلوپەلەکانیان پێیان وابوو کە ئیتر ئەبێ فڕێ بدرێ بەڵام هەبوونی بازاڕێکی لەم شێوەیە چونکە هەموو کات کەسانێک هەن هێشتا پێویستیان بەوەیە کە تۆ لە ماڵەوە پێویستت پێی نەبێ ئەوان پێویستیان پێیە یان ئێستا ئەمە وەکو سیستەمێک هێنراوە بۆ ئەوەی خێزانێک کە ژن و پیاوێک تازە هاوسەرگیریان کردو توانن بیانەوێت ئەمە بکڕن وەکو سیستەم بەکاری بێنن لە ماڵە نوێیەکەیان جگە لەوە ئەمە عربانەی منداڵی ساوایە دایک و باوکێ تازە منداڵەکەیان لە دایکە بێ عەمی های بێش بدون زەحمە مەبیوع بێش بعتە ئەمە بە 5000 فرێشراوە هاری ینی لە بری ئەوەی بچن بە 20هزار و 25هزار ئەوانە بیکڕن بە 5000 فرۆشرا و کێشەشی نییە و تایەکانی پێوەیە و بۆ منداڵی ساوا دەست ئەدا ینی زۆر شتی تر هەیە بۆ نە زۆپا بە هەمان شێوە ئای سۆپە یشتغل مو يشتغل ما بعيب لا ما يشتغل لا بيش ها 10 ئەو بەدا هەزار و سۆپایە ئەڵێ دەفرۆشرێ لەبەرەوەی ئاری دەوروبەری پارێزگای کەرکک بە تایبەت گوندەکانی دەوروبەری حەویجە خەڵکی زیاتر لێ ئەنیشن گوندنشینەکان زیاتر ڕوو لەم بازاڕاکەن و لە نەتەوەی عەرەبن دێن کەلوپەلی ناو بازاڕەکە دەکڕن و زیاتر ئەتوانم بڵێم سوودی لێ ئەبینن کەلوپەلی ڕاستە دەستی دوور بەڵام هێشتا کەڵکیان ماوە و ئەتوانرێت بەکاربێنرێت بەڕاستی لە دیمەنەکانە عەلادینێکم بینی حەزەکەم پرسیارێکم بۆ بکەی بزانم ئەو عەلادینە بە چەنە و ئیشی ژەکات عەلادینێکی کۆنی زۆر مەبەستت جوان. ئەم سۆپا سپیە عەلادینەیە با بزانین بزانم ئەوەش نازانم کرایە و مەبەست ئەمەیە ئا ئەوە بەڵێ، بەڵێ. ڕێک. ئێستا پرسیارت بۆ کەم بزان بەس ئەبێ مشتەری بی بیکڕی. ئاسۆ بۆی بکڕە ئەگەر ئەگەر ئەرزان بوو بۆ ئەگەر لانەی ئەزانی بکڕە. ئیشەکا و ئەگەر ئەزای ئیشەکا مەزبوتە بەسەر بۆم چڕ ئاسۆ. وەڵا بەڕای تۆ ئەمە ئیشەکا نازانم. وەڵای تر تۆ وەڵای ئەزانی تۆ هەندێک لێ. زۆر بۆتەوە کۆنە زۆر چیە؟ کۆن دیارە نەوەڵا ئاسۆ عەمی گیان هاي نامێنێ. للمن يلا باشە. خاوەن خاوەنەکەشی لێرە نییە قەینا دەستە خۆش بێ ئاسۆ گیان ئەڵێ سوپاس. فڕێیدە نا ئەڵێ ئەڵێ بۆ بۆ فڕێیدا ئەی باش ئێوە شتی ئاوا کۆن ئەهێنن بۆ بازاڕە 5000 دینار ئەڵێ بە 5000 ئەتەوێ بۆت بێنمەوە نا دەستە خۆش بێ ئاسۆ گیان زۆر کۆنە شتەکەم بە کەڵکی ئیشکردنیش ئێوە نایەوە. شتی کۆن ئەهێنن بۆ بازاڕەکە بە کەڵک نێ فڕێیدا هەموو شتی کۆن لێرەیە دڵی فڕێیدا وە خۆم لە سوبعات لەگەرە گۆم ئارە والله بەس تشتی کۆن هەموو لێرە لێرێ وایە. ئارە بە قورئان قوربانم دەستە خۆش بێ دەستە خۆش بێ ئاسۆ گیان ئاسۆ سوپاس. گیان. ئەوە وتە یەکێک لە کاسبکارەکان بوو لە خزمەتان هەم دەستە بەڕاستی خۆش بێ. تام و چێژی خۆی ئەم بازارە هەندێک کەس هەن چاویان لەوەیە ببێتە ڕۆژی هەینی بەیانی زوو بێن تاوەکو چێژ لە دیمەنی ئەم بازارە ببینن. ئێمە سوپاسی.